ئەمڕۆ بەشداربووانی پرۆژەکان یەکەکانی شتەجێبوونی کەلاری نوێ لە شارۆچکەی کەلاری ناوەندی داری گرمیان بە هۆکاری تەواونەکردنی خانووەکانیان دەستیان بە خۆپیشاندان کردو ڕێگەی سەرەکی کەلار کفریان داخست. وەڵاهی لەم وڵاتە زەلام هەیە سژنە لەسەر قەنیلەیە غاز لە مەعسکەر سەلام حەفدە ملیار لەم پرۆژە دزیا و کەس نییە بەداچوونی بۆ بکەم. نزیکەی 25 ملیۆن دینارمان بۆ سەرف نەکراوەیەکی 65 ملیۆن دینارمانداوە. ئیسا هیچمان نەگەرەگە بەس ئاو کارەباگەمان بدەنێ ڕووی نەناوی و نجاتمان بێ. بە قەناعەتی من ئەوانەی کە ئێستا لێرە حاضرن زووم کامیرەکە بخە سەریان بزانە هەر هەموویان کرێکی نین دانەدانەیەکیان نەبێت. من خۆمە ناسم خەڵکە ناسم لێرە خانەکەی فرۆشتووە لە خانەکەی خۆیەتی بکرێ هەر لە خانەکەی خۆیان داخل خانەکەی خۆی بکرێ دانیشتووە. کرێشی نییە بیدا موچەی نییە کرێکەش قسە قەرزارە خانەکەشی بۆ تەواو ناکرێت. ئەوانەی بە قەناعەتی من چۆ برادرەڵێ دەوڵەمەنەکان هاتوون ئەڵێ نە دەوڵەمەنەکان نهاتون هەیە ئەیناسم سێ خان و چوار خانووی سندووە بە پارەی دزی و چاور و ئەملاولا ئێستا ناتۆ بۆیرە چکە کێشەی نییە باکی نییە لە خانووی ترایە بۆ خۆی خانووی تشی داوتە کرێ ئێستا کێشەی نییە بێ بۆ ئێرە بۆ خۆم شاندان. یەکێک لە نوێنەرانی بەشدابوانی و پرۆژەیە ئاماژە بۆ دەکا کە حکوومەت وەڵامیان ناداتەوە. پۆلیسیش ڕێگەی لێگرتوون کە دەنگی خۆیان بە خاوەنی پرۆژەکە بگێنن. بەڕاستی خاوەن کۆمپانیا تا ئێستا کەس نەیبینی و کەس نەیبینی یعنی تاوەکو بتوانین لە تەکیا قسە بکەین. ئێمە چەند جارێ پەیوەندیمان کردووە لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان لە حکوومەت لەوە بەرهێنانە لە ئیدارەی گەرمیانە لە بەڕێز قایمقامە. ئێمە ڕاستی زۆر لەگەڵیان بەڵام تەنانەت ئێمە داوامان کرد لژنەیەک پێک بێنن نەیانتوانی لژنەکە پێک بێنن و دوایەوەش ئەم خەڵکە لە ئێمە پرسیێتی ڕاستی ئەمش بەشێکی لە بەرپرسسیاتیمان هەیە داوامان کرد لە خەڵکیکتە خەڵکی کاتێ داوەکەیان نەمانتوانی جوابیان بدەین وەک بەڕاستی ئەوان شسان بە ئەم گرتبوونەوەیەوە دوایەوە چوونە سەر کۆمپانیەکە پۆلیس کە ڕاویانی نانیڵا بچنە ناو کۆمپانیاکەوە ئەوانش مەجبورم بێنە سەر ئەم جادەیە. زیاتر لە هەزار وڵاتی کە بەشێکی زۆریان لە ئێستادا لە خانووی کرێدان زیاتر لە ساڵێکە چاوەڕوانی تەواوبوونی خانووەکانیان دەکەن بەڵام خاوەنی پرۆژە دەستی بەدەستیان پێدەکا و حکوومەتیش بێدەنگی هەڵبژاردووە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان.